برزان لێرە تا پێما باش بوو لە چەناڵی دی ئێس جی ئۆنلاین ەوە یەکێکی تر لە بابەتە سەرنجڕاکێشەکانی جیهانتان بۆ بخەینە ڕوو. ئەویش لە شارێکە لە ژاپۆن بە ناوی شاری نارا لە ژاپۆن. شاری نارا لە ژاپۆن لە ناوچەی کەنسا لە سەدەی هەژدە بە هەگبەی نارا ناسراو بوو، بە پایتەختی هەمیشەیی ژاپۆن ناسراوە. سامانێکی زۆری مرۆکی و ئاژەڵیشی تێدایە. سەرەتای دامەزراندنی ئەم شارە دەگەڕێتەوە بۆ دروستکردنی کۆمەڵێک پەرستگای بوزی لە ناوچەکەدا بە بیانووی ڕێزگرتن لە ئاژەڵ و درەختەکانی ناوچەکە. چیرۆکی ئەفسانەی هەیە لەم بارەیەوە. دەڵێن لە ساڵی 1668 خێزانێکی جوتیار لەوێ نیشتەجێ بینوویانە کە خوا لە شێوەی ئاسکێک نیشتووەتەوە سەر شاخەکە. لەو کاتەوە ئاسک بە سیمبولی پیرۆزی دەنرا و کەس ناتوانێت دەستیان بۆ بەرێت. بە پێی مێژوو تا ساڵی 1963 زاینی کوشتنی ئاسک لەو شارە تاوان بوو و سزاکەیشی قورسترین سزا بووە کە لە سێدارەدا بوو. بەڵام پاشەو ساڵە و کۆتایی هاتنی جەنگی جیهانی دووەم، پیرۆزیەکان لە ئاسکەکان داماڵرا و حکومەتی ئاساکەی گۆڕی کردیانە سەروەتێکی نیشتیمانی گرنگ و ڕێزلێگیرا و بە ڕێزلێگیراوی تا ئێستا ماوەتەوە. ئاسکەکان ئاژەڵی هێمن و جوان و بوونەتە سیمبولی جوانی لە شارەکەدا، بەبێ ئەوەی زیان بگێنن بە خەڵکەکە و بە ئەو شتوماکە و کەلوپەلانەی کە لەناو شارەکەتا هەن، وەکو تەلەفۆن و وێزگەی پاسەکان و تا دوای و سیمایەکی جوانیشیان بەخشیوە بە شارەکە و خەڵکی شارەکە زۆر خۆشیان دەوێن و بووەتە هۆی ئەوەی کە خەڵکیەکیش بەهۆی ئەم ئاسکانەوە زۆر سەردانی ئەم شارە بکا، واتە لە ڕێگەی ئاسکەکانەوە گەشتیاریان ڕاکێشەوە بۆ ناو شارەکەی خۆیان. ڕێکخراوەکانی پاراستنی ئاژەڵ کە ئەوان لەوێ زۆر گرنگی بە مافەکانی ئاسکەکان دەدەن، زۆر هەوڵەدەن بیان پارێزن لە ڕووداوەکانی هاتووچۆ ئاسانکاریان بۆ بکەن و نەیەڵن خەڵکیش زیانیان پێ بگێنێ. لە هەمان کاتدا بەدیویکی تریشدا کار دەکەن کە ناهێڵن ئاسکەکان زیان بە مرۆڤەکان بگێنن. بۆ نمونە هەندێک ئاسکی ئەجوول هەیە شاخیان هەیە، ئەیانگرن و شاخەکانیانە بڕنەوە بۆ ئەوەی مرۆڤ بریندار نەکەن. زۆر ڕووداوی سەرنجڕاکێش لەم شارە ڕوودەدەن گەڵ ئاسکەکاندا. بۆ نمونە ئاسکەکان لە شوێنی پەڕینەوەی مرۆڤەکان لەسەر جادەکان ئەپەڕنەوە فێر بوون لەگەڵ مرۆڤەکانە بەسەر هێڵی پەڕینەوەکانە ئەپەڕنەوە. لەو شوێنانە ئەخەون کە زیانی نییە، واتە لەسەر جادەقیرەکان لەبەردەم ئۆتۆمبیلەکان ناخەون و لەگەڵ گەشتیارەکان ئەڕۆنە میوانخانەکان و لەگەڵ دانیشتوانی شارەکە ئەڕۆنە ئەو شوێنانە کە کڕین و فرۆشتنی تیایە، ئەوانش خواردن بۆ ئاسکەکانە کڕن و وێنەی یادگاریشیان لەگەڵ ئاگرن و هەردوو لایەن جەوێکی خۆش دەستەبەرەکەن و ڕۆژەکانیان بەم شێوە کۆتایی پێهێنن و گەشتەکانیان گەشتێکی تایبەتە بێ لەگەڵ ئاسکەکانە. و لە شاری دەربەنیخانیش لە دەورودبەری دەربەنیخان کۆمەڵێک ئاسکان هیوادارین لە داهاتووە ئەم شارەیمان شاری دەربەنیخان ببێتە نمونەیەک، وەکو شاری ئاسکەکان شاری نارا لە ژاپۆن ببێتە سەروەتێکی نیشتیمانی کەس دەستیان بۆ نەبات و بتوانن لەناو شارەکانە خزمەتیان بکەین و ئەوانیش شارەکەمان بۆ جوانتر بکەن بەهۆی ئەمانە و گەشتیارێکی زۆر ڕوو لە دەربەنی خام بکات. زۆر سپاس بۆ گوێگرتن لەم بابەتە. تا بابەتێکی تر خواتان لەگەڵ، سەبسکرایبی چەناڵی یوتیوبی دی ئێس جی ئۆنلاین بکەن. دەستان خۆش، کاتێکی خۆش خواتان لەگەڵ.